زاتە لەبێ هاوڕیان و خۆشەویستان. دوانەی ڕابردوو تەنیا لێر ڕاوەستین. ئێستا دێین لاپەڕەیەك دروست دەکەین و دەیبەستین و بە پەڕی سەرەکی بەرنامەکە زیادکردنی ئێ ناوچانی لاپەڕەکە مەسەلەن چ دەنووسی؟ دەنووسی پیج وان نایەک بۆ لاپەڕەکە دەنووسی. زۆری لاپەڕەکە چ زۆرێک بێت؟ مەسەلەن ئەتوبدەتەوێ لاپەڕەکە هەندێک دوگمەیە بێت، لیستی دوگمە دادەگری. دروستکردن ئەمە پەیجی یەکەم. ئێستاکە ئەم پەیجەمان دروست کرد، دەتانی ئەوە پەیجی یەکەمە. نا ئەو پەیجی مەسەلەن دوگمەیەک دروست دەکەین، دوگمەیەک دروست دەکەین، ناونیشانی دوگمەکە ستارت، ڕەنگی دوگمەکە مەسەلەن سۆر دەکەین. سۆر نەبوو، زۆر باشە، دادەگرین. دەقەکە ڕەنگی تێکستەکەش باڕەش بی مشکلەمان نیە. دەرێت چ کردارێک دەکاتن جاری لێ دەگەڕین. دەبێت کردارێکی بۆ هەڵبژێرین، مەسەلەن لە ڕێگەی ئەو دوگمەوە چمان لێ بکە، پەیوەندیەکمان بۆ بە ڕقەمەکیوە بکە. ژمارە تەلەفۆنەکەی دەنووسی 0 5 8 22 11. ئەو ڕقەمی دادێن هەر لەو گۆڕی دەرێ بەکارهێنانی درێژکراوە. ئەمە درێژکراوە واتە لەو سەری تاوسەری شاشەکە دەگرێت. ئایکۆنێکی بۆ هەڵدەبژێرین، مەسەلەن ئایکۆنی کۆڵکردن، کۆڵ مەسەلەن ئەو تەلەفۆنە، ئەم ئایکۆنە دادنین و ئەم سەغا دادەگرین. دەبینین ئەم دوگمەمان زیاد کرد. ئەگەر دابگرین ڕاستەوخۆ دەچێتە ناو تەلەفۆن و دەڕوات بۆ ئەو ژمارە. ئێستا ئەو سە حەزار دەی خوارەوە دادەگرین بۆ خەزم بێت. ئێستا کۆردرا دێنە دەرێ لەو پەیجەی، دێنە پەڕی سەرەکی. ئێستا دەبێ دوگمەیەک دروست کەین بۆی بچێت ئەو پەڕەی کە تازە دروستمان کرد. زیادکردن مەسەلەن چ دادەگرین؟ دەتانی دوگمەیەک دروست کەین، مەسەلەن دەنووسین کۆڵ، ناوی دوگمەکە وەکو ئەوی تازە درێژکراوە. چ کردارێک بکاتن کردنەوەی لاپەڕە دادەگرین لەمەیان. کردنەوەی لاپەڕە کامە لاپەڕەمان بکاتەوە؟ پەیجوان، پەیجوان ما بۆ بکاتەوە. ئێستا پەیجوان دەبێتەوە کە ئەمە دادەگریت، پەیجوان دەبێتەوە. بەزبار ڕەنگی ئەمەی بگۆڕین دەستکاریکردن. هاوڕێیان ئەگەر ئاوای لێ بکەین بۆ لای بین دەستکاریکردن دێت، دەستکاری ئەو ڕەنگە سۆرەی لابێن بۆ لەگەڵ ئەوەی تر تێکەڵ نەبێت. مەسەلەن ئەمەیە لەسەر دەنووسین دەست پێ کردن دادەگرین. دەبینین بەم شێوەیە کە بەرنامەکەمان ئێستا ئەو چاوەی خوارێ دابگرن. پێت دەڵێ بەرنامەکە چۆنە کە بەرنامەکە ڕەندەکەیت؟ بەم شێوەیە دەست پێکردن دادەگری. دەبینی ئەو پەیجیەکت بۆ پەیجیەک ئەو نووسراوە دوگمەی دایتەت و ستارتە دادەگری. ڕاستەوخۆ دێتە ناو مۆبایلەکەت، ژمارەکە دەنووسرێ. دەبینین 7822211 هەمان ژمارەیە. ئەمە بۆ ئەمڕۆ. تاوانێشتر خواتان لەگەڵ.